لە درێژەی هەوڵە بەردەوامەکانی هێزەکانمان لە سنووری گەرمیاندا لە پێناوی پارازنی سەر و ماڵی هاوڵاتیان هەروە لە پێناوی پاراستنی شوێنەوارە دێرینەکان هەروە بنەبەرکردنی دیاردەی قاچاقچێتی بە چەک و تەقەمەنیەکان و شوێنەوارەکانەوە دیارە لە دوو ڕۆژی ڕابردوودا لەلایەن هێزەکانی بەڕێوەبەرایەتیمانەوە بەڕێوەبەرایەتی ئاسایشی گەرمیان پاش چاودێریکردن و کۆکردنەوەی زانیاری ورد و تەواو توانراوە هەشت تۆمەتوار دەستگیر بکرێت حەولە تۆمەتوارانە بە تۆمەتی کڕین و فرۆشتن و ساکردنەوەی شوێنەوارەکان کە چەند پارچە شوێنەوارەکان پێوە گیراوە ئەم حەوت تۆمەتوارە بە پێی بڕیاری ڕزدادۆری لێکۆڵینەوە بە پێی مادەی 58 شوێنەوار ڕاگیراون هەروە لە کاتی لێکۆڵینەوەشدا تۆمەتوارێکی تر دەستگیر کراوە کە بڕێک چەک و تەقەمەنی لە ماڵەکەیدا لە کاتی پشکنیندا دەستی بەسەرا گیراوە کە بریتی بۆ لە کلاشنکۆفێک دوو دەمانچە کۆمەڵک فیشەکی تاپڕ و کلاشنکۆف و دەمانچە لەگەڵ تاپڕدا لە ناو ئەم دۆسەیەدا دوو لەو تۆمەتوارانەی کەوا لە تۆمەتی شوێنەوارەکاندا ناویان هاتبوو بە تۆمەتی کڕین و فرۆشتن بە چەک و تەقەمەنەکانیشەوە دەستگیر کراون کۆی ئەو تۆمەتوارانەی کە لەم دوو ڕۆژی ڕابردوودا لەسەر چەک و تەقەمەنی و شوێنەوارەکان دەستگیر کراون پێکاتون لە هەشت کەس ئەو هەشت کەسە حەوتی بە پێی مادەی 58 شوێنەوار ڕاگیراوە و سێ کەسیشیان بە پێی مادەی 21 چەک ڕاگیراون لێکۆڵینەوە لەو بارەیەوە بەردەوام.